بەداخەوە بەهۆی بڵاوبوونەوە تەشەنەکردنی نەخۆشی کۆرۆنا ماوەیەک ئەم پرۆگرامە وەکو ڕاوەستانێک یان هێواشبوونەوەی بەخۆبینی بەڵام دەرفەتی کۆرۆنا و دەرفەتی بڵاوبوونەوەی ئەم نەخۆشیە دەرفەتێک بوو لەگەڵ دەست بەکاربوونی کابینەی نوێی حکومەتی هەرێمی کوردستان بۆ چوونە ناو چاککردن و چاکسازیکردن لە سیستەمی داتا و زانیاری لە ئەلکترۆنکردنی حکوومەت و دامدەزگاکانی تەندروستی و بە تایبەتیش چەندین پرۆژەی گرین کە لە ماوەی ڕابردوودا ئەنجام دراوە. بینیمان زیاتر لە ملیۆنێک و 250,000 ڤاریەبڵ یان کە ئێوە ناوتان لێ نابوو ئیڤێنت یان حالەتەکانی تەندروستی لە دامدەزگاکانی تەندروستی ڕیکۆرد و شیکاری بۆ کراوە بە سیستەمێکی پێشکەوتووی پێکەوەبەستنی ئەلکترۆنی لە دامدەزگاکانی تەندروستی.